سەرکردەیەکی کێتی لە کەرکووک ڕای دەگەیەنێت ئەگەر حکوومەتی عێراق هاوکاریەوە مانگ بووایە پێش کۆتایی هاتنی شەڕی مووسڵیش حەویجە و ناوچەکانی لە داعش پاک دەکرایەوە و ئەو سەرکردەیەکی کێتی ڕاشی دەگەیەنێت کۆنتڕۆڵکردنەوەی حەویجە کارێکی ئاسانە ئەگەر بەغدا و هاوپەیمانەتی نێودەوڵەتی هەماهەنگ بن لەگەڵ پێشمەرگەدا. پێش ئۆپراسیۆنی مووسڵیش هەموو ئامادەکاریەکمان کرد چەندی کۆبنەوەمان لەگەر هێزی هاوپەیمانان لەگەر بەغدا کرد کە بۆی بە زووترین کات حەویجە ئازاد بکرێەوە بە دڵنیاییەوە ئەگەر مەرامێکی سیاسی لە پشتەوە نەبایە ئەو هێزە ئیستا لە بە دەور و پشتی حەویجەوە مەشغوڵە ئەو کاتەوە هەو هێزانە دەتوانرا ببردرا شوێنەکانی دیکە و ئیسفادەی لێ بکراوە ئەوەی من تێگەم بە مەرامێک حەویجە دواخرێەوەم پێشم وایە عێراق دەیەوێ تەلافەر منتقەکانی دیکە هیچ جۆرە داعش لە شوێنەکانی دیکە نەمێنێتەوە و بۆ مەرامێکی سیاسی حەویجەی دواخستێ دوای ئەوە بێ حەویجە ئازاد بکرێ و بکوتم ئەگەر جووری عملیات ئۆکەی بدابایە و عێراق ئامادەیتیا باە ئێمە لە مێژ بۆ پێش ئۆپراسیۆنی مووسڵیش دەمانتوانی بەیەکەوە حەویجە ئازاد بکەین و ئێستاش جارێک کە داوا لە حکوومەتی عێراقیەکەین کە مەسلەی حەویجە مەترسیەکە نەکرد بۆ کەرکووک بۆ ناوچەکە بۆ سەلاحەدین بۆ دیالە. ئەندامێکی سەرکردایەتی پارتیش لە کەرکووک ڕای دەگەیەنێت حکوومەتی عێراق مەرامی هەیە لە دواخستنی ئۆپراسیۆنی حەویجە و ڕاشی دەگەیەنێت خواستی حکوومەتی عێراق وێرانکاری لە مووسڵ ڕوویدا لە حەویجەش دووبارە بێتەوە. بەداخەوەی کە لە جنوبی پارێزگای کەرکووک ڕوادا هەست بە تەعەنودێکی بێمەعنای حکوومەتی اتحادی ئەکرێت لەم بابەتە یەکەم بۆ ئەوەی کە فشاری سەر ئەو خەڵکایی کە لەو سنوورە دانیشتوون زیاتر ببێ لەلایەکی تر بۆ ئەوەیە کە گرفتی ئەمنی زیاتر بۆ ئەم ناوچانە دروست بکات هەروەها مەبەستیانە کە ئەو وێرانکاریەی کە لە مووسڵ کردویانە لەم سنوورانە دووبارەی بکەنەوە خاڵێکی تریش ئەوەیە ئایانەوە بە هەر شێوەیەک بەهێزەکانی شیعە بەشدار بن و دەسەڵات بەسەر ئەو ناوچەیە بگرن کە هەموو ئەم خاڵانە ئەمانباتەوە بۆ ئەو نقطەیە کە حکوومەتی ئیتیحادی لە بەغدا ئامادە نییە بۆ هیچ ڕێکەوتنێک لەم مەرحەلەیە لەگەڵ هیچ لایەک نەتەنها لەگەڵ کوردستان نەتەنها لەگەڵ پێشمەرگە بەڵکو لەگەڵ عەرەبی سوننەش ئامادە نییە ڕێکەوتن بکات و مووسڵ باشترین نمونێ. حکوومەتی مەرکەزی ئەو ئۆپراسیۆنە دەست پێ ناکە لەمەوبەر لە ئەو شێخ زەنگی لێ پرساوی ئاژانسی پاراستن و زانیاری سلاش زانیاری ڕایگەیاندبوو پرسی حەویجیان لەگەڵ لایەنی عێراقی و هاوپەیمانەتی نێودەوڵەتی باس کردووە و ڕای عێراق و ئەمریکاش وایە کە دەبێت ئۆپراسیۆنی حەویجە بە ئامانگی نێوان پێشمەرگە و لایەنی عێراقی ئەنجام بدرێت. عومەر غەریب، کورسات نیوز، کەرکووک.